سلام تعالی به خند کارانی خوشیزم که تان باش یکی گیتر لا هستند دا وکن که باسی که این بریتیه لا چاوکن یا خود چاو چاوکن که هسته که لی پیدا ده بید ایش بریتیه لبینین تواتا هسته اندامه که ناوی چاو او هسته که لی پیدا ده بید بریتیه لچی بریتیه لبینین چاوکن بابزانین چیا رونی کرنوه لسه چاوکن بدین سرتا دلین چاوکان دو اندامی تایبت مندن با چو که بکو هاتوا فرمانیان دو فرمانی تایبت یعنی دو فرمانی زوبینگ یعنی یکم روشنایه که دناسه تو روشنایه که دناسه تو دوم یعن گواستنوی راگان نکان بو ناوچکانی دماغ که چهار سری بینین دکن که پشتا پلا که چویا پشتا پلا هر راستو خوب پشت چاوت که پشتا پلا علاوه کانوا چهار سری بینین دکرت که راگان نکان بوی دگوازرین و البو پشتا پلویش لگدن او کی بو دکرت که واتا چاوکان دو اندامی تایبت مندن فرمانیان ناسی نوی روشنای و گواس نوی دماغ راگان دنم و ناو چکانی دماغ دگوازه تو بچوه بو دماغی دگوازه تو که چار سری بینین لوی دا دکرت که لچوش لپشتا پلواتا لطوی کلیم نیشش و تایبتیش پشتا پلوی چاوکان دتوانن لگدن او کی بو بکنو بینی نکا بای بکرد و کنترول بینین لوی دا بکرد باش ای چاو چیا؟ چاو لشوی توپکی کلور دایا لشوی توپکی کلور دایا پرالتی لشلیک پیکا تکانی چاو هر هموی بیرکو کردکت سد نزانی پیکا تکانی چاو چیا و نزانی چی نکانی چاویش چیا او دواند برونده کمو پیکا تکانی چاو هر همو پیکو کردکن بو چی پیکا تکانی چاو هر همو پیکو کردکن بو اوی روشنایی بکوی تسر تورو اگر بو تاتوا روشنایی دا کوی تسر تورا با هوی چی با هوی اوی که پیکا تکانی چاو پیکو کار دکن پیکا تکانی چاو بیکو کار دکن اما وادکات که روشنایی بکوی تسر تورو سبب زانی اه چی نکانی چاو چیا و هر وحا پیکا تکانی چاو چی ایم سی چینی چاو مانن اوانش پیانده اوتی رقا کوروید تورا رقا چینی دروی چاو چینی دروی چاو هرچی کوروید چینی ناو راستی چاو هرچی توره چینی ناوی چاو که آتی سمزانیم چاو لسی چینی سرکی پیگ دید که اوانش رقا تور کوروید تورا رقا کوروید تورا زور باشه استا سرتا لکتابه کد باسی توره کردو باسی چی کردو؟ باسی توره کردو توره اموت من رقا چینی دروه کروی چین ناو راستا توره چیه چینی ناوی چاوا چشتی کار لم توره دکار روشنای کاری تی دکار اوینه ورده گرید که هاوینه دوستی دکاتو پاشان لرگی دمارا بینینو با دماخی دنیرد لناو توره دا دو جور خانه مانه خانه چلکی و خانه قوچکی مانه ام خانه قوچکی ام خانه چلکی یا رو ورگر روشنایی یا روشنا ورگرن وریا کرو و روشنایی که هم ده گورن بو را گندن و تا بارکی کارو که دما ده توانیت لیکی هم بده تاوا باش چینک روشنا ورگر کن و دما را خانه کن دی که ده کون دوا و چونو ده برید بچی تورا لول پیچ رنگینه دماری بینین دلی چینک ها چینه روشنه و بیرکان و دمار خانه کانی دی که دکونه دوا وی چاو ناو دورید با چی؟ ناو دورید با توره بسیار یکی تر بریتیه لچینی ناوی چاو که هستیاره با روشنایی راست خود الان توره توره هستیاره با روشنایی زوزو باش تا ساکانه برای زانه من نه تو مصر پیکاتا کانی چی؟ چاو بس چم باز کردوا؟ بس سی چینه کم باز کردوا رقا چینی دروی چاوا که پرزگاری لچاو دکا کورویدیش چینی ناوراستی چاوا که ایش پرزگاری دکد و توروش چینی ناوراستا که را گرنکا لیو دو جده بیتو و روش نور دکن لیو ده هم چون که خانه چیلکی و خانه خودشکی لیو ده بویان هیا باش او جرده مصر پیکاتا که پیکاتای چی؟ پیکاتای چاو روشنایی یکم جار به چینی که پرزی رون دادروا پیده اوتره چی؟ پیده اوتره کورنیا که واتا اگر بود حتی و روشنایی یکم جار تیه پرده بید بکن لمانی خوارو بیل بیلی هم کارو کورنیه بلای کورنیه کورنیه یکم جار روشنایی پیدا تیه پرده بید مثال این بزاری مشاتو تو روشنایی یکم جار تیه پرده بید بکن لمانی خوارو با کورنیه تیه پرده بید
کۆڕەچیە چینێکی پارێزەری ڕوونە، چینێکی پارێزەرە بەڵام ڕوونە کە بەشی پێشەوەی گلێنەی چاوپێک دێنێ. ئەگەر بۆ تاتەو کام لەمانی خوارەوە بەشی پێشەوەی چاو گلێنەی چاوپێک دێنێ، مەشاکەی گلێنەی چاوپێک دێنێ کۆرنیە، کە یەکەم جار ڕۆشنایی بە کۆرنیەدا تێپەڕ دەبێت، پاشان بە بیربین لەدا تێپەڕ دەبێت. تێبینی خوانەیە یەکەم چینی چاو کە ڕۆشنایی بەردەکەوێت کۆرنیە، بەڵام ڕۆشنایی دەچێتە چاوە، چای مرۆڤ لە ڕێگەی چیەوە؟ لە ڕێگەی بیلبیلەوە پێیدا تێپەڕ دەبێت. سا پرسیارێکمان هەیە لە ساڵی 2014 2015 لە بەرایەکانەتەوە، دەڵێ ڕۆشنایی دەچێتە چاوی مرۆڤەوە لە ڕێگەی چی؟ لە ڕێگەی بیلبیلەوە. ڕۆشنایی دەچێتە چاوی مرۆڤەوە لە ڕێگەی بیلبیلەوە، سەیریکەن لە ڕێگەی بیلبیلەوە. بەڵام ئەگەر بتی یەکەم چینی چاو کە ڕۆشنایی بەردەکەوێت، یان یەکەم جار ڕۆشنایی بەکوێدا تێپەڕ دەبێت، دەڵێ کۆرنیە. دەڵێ چیە؟ کۆرنیە. کەواتە یەکەم پێکهاتەی چاو بریتیە لە چی؟ بریتیە لە کۆرنیە. دووەم پێکهاتەی چاو بریتیە لە چی؟ لە بیلبیلە. بابزانین بیلبیلە چیە؟ دەرچەیەکی بچووکە لە ناوەڕاستی ڕەنگێنەی چاودایە. دەرچەیەکی بچووکە لەکوێدا؟ لە ناوەڕاستی ڕەنگێنەی چاودایە. دەست بەسەر بڕی ئەو ڕووناکیدا دەگرێت کە دەچێتە ناو چاو. کەواتە ئەگەر بۆ تاتۆ کێ دەست بەسەر ئەو ڕووناکیدا دەگرێت کە دەچێتە ناو چاو؟ بیلبیلە. بیلبیلە دەستی بەسەر ئەو ڕووناکی و ڕۆشنادا دەگرێت کە دەچێتە ناو چاوە. بیلبیلە بە ڕۆشنایی کەس کە ڕۆشنایی کەس بێت فراوان دەبێت، کە ڕۆشنایی بەهێزت بێت تەسق دەبێتەوە. کەواتە شتەکە پێچاوانێ بوویلی تێک دەچێت. ئەگەر کەس بوو فراوان دەبێت، ئەگەر ڕۆشنایەکە کەم بوو کەس بوو فراوان دەبێت، بەڵام ئەگەر ڕۆشنایەکە بەهێز و زۆر بوو تەسق دەبێتەوە. باش، ئەم مڵامدانەوە بۆ ئەوەی کە ڕۆشنایی کەم فراوان دەبێت و ڕۆشنایی بەهێز تەس دەبێتەوە، ئەم مڵامدانەوەیە خۆنەویستە. چیە خۆنەویستە؟ بەهۆی ماسوولکەی خۆنەویستەوە ڕوودەدا. ئێستا لەوانەیە پرسیارت بۆ دروست بێت، ئایا ماسوولکە خۆنەویستەکە نووسە ماسوولکە یان چییە؟ دەڵێن ماسوولکەی نووسە ماسوولکەیە، بەهیچەوەی پکر ماسوولکە نیە و دڵە ماسوولکەش نابێت. کەواتە ئەم مڵامدانەوەش ماسوولکە خۆنەویستەکانی ڕەنگینە دەستی بەسەردا دەگرێت. کەواتە گەر بۆداتەوە هۆکاری ئەوەی کەوا بیلبیل چ شتێک دەست بەسەر ئەوەی کە بیلبیلە بە ڕۆشنایی کەم فراوان دەبێت و بە ڕۆشنایی بێز تەسق دەبێتەوە، چ شتێک دەستی بەسەردا دەگرێت؟ دەڵێ ماسوولکە خۆنەویستەکانی ڕەنگینە دەستی بەسەردا دەگرێت. کەواتە دووەم پێکهاتەی چاوبریتیە لە بیلبیلە. دێمە سەر شتێکی تر ڕەنگینەیە. ڕەنگینە بابەجان پێکهاتەی چاو نییە. ڕەنگینە پێکهاتەی چاو نییە، لە پێکهاتەی چاودا بەشدار نییە. ڕەنگینە ڕەنگدارە یان بەشە باز نییە، ڕەنگە و ڕەنگەکەی چاوە. ڕەنگینە ڕەنگدارە یان بەشە باز نییە، ڕەنگە و ڕەنگەکەی چاوە. دەوری بیلبیلە دەدات. کەواتە گەر بۆ تاتەوە ئەو شتەی دەوری بیلبیلە دەدات پێی دەوترێت چی؟ پێی دەوترێت ڕەنگینە. یان ئەگەر بۆ تاتەوە بەشە باز نییە، ڕەنگە و ڕەنگەکەی چاوە، پێی دەوترێت چی؟ پێی دەوترێت ڕەنگینە. کە ماسوولکەکانی ڕەنگینە، واتە ماسوولکە خۆنەویستەکانی ڕەنگینە دەست بەسەر فراوانبوون و تەسببوونەوەی چدا دەگرن؟ بیلبیلە. کەواتە ماسوولکە خۆنەویستەکان و نووسە ماسوولکەکانی ڕەنگینە دەست بەسەر چی؟ فراوانبوون و تەسببوونەوەی بیلبیلەدا دەگرن. بڕی ئەو ڕۆشنایی کە دەچێتە ناو چاو دەستی بەسەردا دەگیرێت لە ڕێگەی چی؟ لە ڕێگەی ڕەنگینەوە، لە ڕێگەی ماسوولکە خۆنەویستەکانی ڕەنگینەوە. لە ڕێبەری هەڵسەنگاندنەوە پرسیارەمان هەیە کام لەم پێکهاتانەی چاو ڕۆشنایی پێیدا تێپەڕ نابێت؟ کۆرنیە، بیلبیلە، ڕەنگینە هەموویان ناڕاستن. بە کۆرنیە و بە بیلبیلە ڕۆشنایی پێدا تێپەڕ دەبێت، بەڵام ڕەنگینە ڕۆشنایی پێدا تێپەڕ نابێت. تێبینی ڕەنگینە ئاگادار بە ڕۆشنایی پێدا تێپەڕ نابێت. سێم پێکهاتەی چاو کۆرنیە، یەکەم پێکهاتە بوو، دووەم بیلبیلە بوو، سێم هاوێنەیە. سێم پێکهاتەی چاو پاش تێپەڕبوونی ڕۆشنایی بە بیلبیلەدا پێکهاتەیەکی کریستاڵی دوڕ و قۆقۆس دەبڕێت ڕۆشنایەکە. کەواتە سەرەتا کۆرنیە دەبڕێت، پاشان بیلبیلە دەبڕێت، پاشان پێکهاتەیەکی کریستاڵی دوڕ و قۆقۆس دەبڕێت، کە ناو دەبرێت بە چی؟ ناو دەبرێت بە هاوێنە. هاوێنە چیە؟ پێکهاتەیەکی دوڕ و قۆقۆسە. بەخۆشە دەزانی دوڕ و قۆقۆس مەبەست چییە. پێکهاتەیەکی دوڕ و قۆقۆسە لە چدایە؟ لە چاودایە. دەکەوێتە پشت بیلبیلەی چاوە. کاتەکە بۆ تاتۆ ئەو پێکهاتەی کە دەکەوێتە پشت بیلبیلەی چاوە پێی دەوترێت چی؟ پێی دەوترێت هاوێنە. و هەروەها ڕۆشنایی لەسەر تۆڕە کۆ دەکاتەوە. گەر بۆ تاتۆ کام لەمانی خوارەوە ڕۆشنایی لەسەر تۆڕە کۆ دەکاتەوە؟ هەر دەڵێ هاوێنە. و ئەو ماسوولکانەی بە هاوێن کەوە بەستراوە شێوەی هاوێنەکە ڕێک دەخەن. کەواتە گەر بۆ تاتۆ چی وا دەکات شێوەی هاوێن کە ڕێک بخرێت؟ دەڵێن ئەو ماسوولکەی کە بە هاوێنەکەوە بەستراوە، کەواتە ئەم دەتوانێت شێوەی هاوێنەکەم بۆ ڕێک بخات. بە جۆرێک کە تیشکی ڕۆشنایی هاتوو
بۆ ناوچاو بشکێتەوە و بۆ ئەوەی وێنەکە بکرێتە بخاتە سەرچی سەر تۆڕە. کەواتە ئێستا وسی پێکات هەیە زانی کارەکەمیان کۆرنیە، یعنی ڕیزمەندی کاوایە سەر تا ڕۆشنای بەر کۆرنیە داتێپەڕێت، پاشان دەچێتە بیل بیلە، پاشان دەچێتە هاوێنە. ئەو جار دەچێت بۆ تۆڕە. دەچێت بۆ کوێ؟ دەچێت بۆ تۆڕە. لە تۆڕە داوەکو پێشتر باسم کرد، تۆڕە چینی ناوەی چاوە کە خانەی چیلکەی و خانەی قوچەکی تێدایە. خانەی چی تێدا؟ خانەی چیلکەی، خانەی قوچەکی. لە تۆڕەدا چەند جۆر خانە هەن؟ دوو جۆر خانەیە، خانەی چیلکەی مانەیە و خانەی قوچەکی مانەیە. خانەی چیلکەی و خانەی قوچەکی چی؟ خانە چیلکەکان و خانە قوچەکەکان ئەوانە وەرگیری ڕۆشنایی. چۆن دەمانگوت لە بیستن لە هاوسەنگی میکانیکە وەرگرمانە بوو، میکانیکە وەرگەکانیش مەبەستمان دەچێ بوو لە مۆخانەکان بوو، لێرەش خانە چیرکی و خانە قوچەکەکان وەرگری ڕۆشنایی خود ڕۆشنە وەرگرن و یاکەرەوە ڕۆشنایەکان دەگۆڕن بۆ ئەرکی کار و بۆ ڕاگەیاندن بۆ ئەوەی دەماغ بتوانێت لێکیان بداتەوە، بۆ ئەوەی دەماغ بتوانێت لێکیان بداتەوە. سەبابزانم جیاوازی نێوان خانەی چیلکەی خانەی قوچەکەی چییە؟ خانەی چیلکەی ڕۆدۆپسینیان تێدا، بەڵام خانەی قوچەکەی ڕۆدۆپسینیان تێدا نییە، و ئەویش بۆیە ڕۆشنایی کاری تێدەکات. کەواتە ڕۆدۆپسینیان تێدا، خانەی چیلکەی ڕۆشنایی کاری تێدەکات، بەڵام خانە قوچەکان لە تۆڕەدا ڕۆشنایی درەوشاوە کاریان تێدەکات. ڕۆشنایی درەوشاوە کاریان تێدەکات، و ئەو ڕۆشنایی کە کار لە خانە چیلکەی دەکات وا لە خانە چیلکەکە دەکات وەڵامی ڕۆشنایی کز بداتەوە. کەواتە خانە چیلکەکان وەڵامی ڕۆشنایی کز دەدەنەوە، و ڕۆڵیشان هەیە لە بینین شتی بێڕەنگ و بینین لە تاریکیدا. یعنی ئەو کاتێک کە تۆ لە تاریکیدا شت دەبینی، ئەو هۆکارەکەی خانەی چیلکەیە. گەر بۆ تاتەوە تۆ لە ژوورێکی تاریکی بەهۆی کام لەم زۆر خانانە دەتوانیت شتەکان ببینی یان شتی بێڕەنگ ببینی؟ بەهۆی خانە چیلکەیەکانەوە. بەڵام هەرچی خانە قوچەکەکانە، خانە قوچەکەکان لە تۆڕەدا ڕۆشنایی درەوشاوە زۆر کاریان تێدەکات، و خانە قوچەکان لە بەرهمێنانی وێنەی ئەو وێنە بچوو کوردانە خانە قوچەکەکان لی بەرپرسیارن. هەروەها وڵامی ڕەنگە جیاوازەکانیش دەداتەوە، ئەو ڕەنگانەی کە لە شەڤەنگی بینراودا هەن وڵامیان دەداتەوە لە ڕەنگی خانە قوچەکەکانەوە. کەواتە وەڵامی ڕۆشنایی کز دەدەنەوە کە دەچێتە چاوە ئەوە بریتێ لە خانەی چیلکەی. کەواتە وەڵامی دال ڕاستە کاتی چوونە ژوورەوەی ڕۆشنایی بۆ چاو، ڕۆشنەوەرگەکان ناو دەبرێن بەچی؟ با خانە چیلکەکان ئاگادار دەکرێنەوە کە وەڵامی ڕۆشنایی کز دەدەنەوە خانە چیلکەی وەڵامی ڕاستە، و خانە قوچەکەکان وەڵامی ڕۆشنایی درەوشاوە دەدەنەوە و ڕەنگەکان دەدەنەوە کە ڕەنگە جیاوازەکان مەبەستمانە ڕەنگەکان، یعنی هەموو ڕەنگەکان دەگرێتەوە. باش، ئایا لە مرۆڤدا چەند جۆر خانەی قوچەکی هەن؟ وە فرمانی ئەم خانە قوچەکانە چییە؟ لە مرۆڤدا سێ جۆر خانەی قوچەکی هەیە، سێ جۆر خانەی قوچەکی مانە کە هەر جۆرێکیان بۆیەکی تێدایە، یعنی بۆیەکانیان جیاوازە، کە ئەم بۆیانەی تێدایە درێژە شەپۆ لە جیاوازەکانی ڕۆشنایی دەمژن. کەواتە هۆکاری مژینی درێژە شەپۆل ئی ڕۆشنایی دەگەڕێتەوە بۆچی؟ بۆ بۆیەکە ئەگەر بۆیە نەبانەی دەتوانی ڕۆشنایی بمژێت، ئەگەر بەبیریشە بێتۆ کلۆرۆفیلیش هەر ڕۆشنایی دەمژی. کەواتە هۆکارەکەی دەگەڕێتەوە بۆ ئەوەی کە لە خانە قوچەکەکاندا. ئایان بۆیە جیاوازە لە خانەی قوچەکی یەکەم و دووەم و سێیەم؟ بەڵێن باڵێ جیاوازە، چونکە سێ جۆر خانەی قوچەکی مان هەن. کاتێک دەماغ ڕاگەیاندن هاتووەکان لە هەر سێ جۆر خانە قوچەکەکەوە بۆ دێت، یعنی دەماغ ڕاگەیاندنی لێک جۆر خانە قوچەکەوە دێت؟ نە، لە هەر سێ جۆر خانە قوچەکەکەوە بۆ دێت. ڕاگەیاندن لە هەر سێ جۆر خانە قوچەکەکەی بۆ دێت، و لێکیان دەداتەوە لە توانای مرۆڤدا دەبێت کە ڕەنگەکانی شەڤەنگی بینراو بناسێتەوە، ڕەنگی شەڤەنگی بینراو بناسێتەوە. شەڤەنگی بینراو لە بڵێ ئێستا چیە؟ شەڤەنگی بینراو ڕیزبەندی ڕەنگە پەیدابووەکانی تیشکی خۆرە کاتێک بە ئاوێزەیەکدا تێپەڕ دەبێت کە لە جەمسەرێکەوە بە ڕەنگی سوور دەست پێ دەکات، لە جەمسەرێکی تریشەوە بە ڕەنگی بنەوشەیی کۆتایی پێدێت. کەواتە لێرەکانەوە بۆ دەرکەوت کە ڕەنگە شەڤەنگە بینراوەکە دەناسێتەوە، لە توانایدا مرۆڤ بیناسێتەوە. مرۆڤ دەتوانێت ڕەنگەکانی شەڤەنگی بینراو بناسێتەوە لەبەر بوونی سێ جۆر خانە چی؟ قوچەکی. کەواتە ئەی و بی دال چیلکەی چیلکەیە لا دەبن لە وەڵامی پرسیارەکە، دەمەدەڵێن بوونی سێ جۆر خانەی قوچەکی کە بۆی ڕۆدەپسینیان تێدا قوچەکی، بۆی ڕۆدەپسینیان تێدا نیە، بەڵکو هەر جۆرێکیان بۆ یەکی جیاوازی تێدا، وەکو پێشتر باسم کرد. شتێکمان هەیە بە ناوی ڕەنگکوێری. ڕەنگکوێری نەخۆشیە، تێکچوونێکە، بەسراوە بە توخم، پۆلینۆ خوێندوتە، لەبەندی نۆشتی خوێنیتەوە. خاوەنەکەی ناتوانێت ڕەنگە دیاریکراوەکان لێک جیا بکاتەوە، ناتوانێت ڕەنگی سەوز و ڕەنگەکان لێکتر جیا بکاتەوە.
جا ئەمە هۆکارەکەی چیە ناتوانن ڕەنگەکانێک جیابکاتەوە تێکچوون ڕوو دەدات یان نەبوونی یەکی لە خانە قوچەکەەکان یان تێکچوون لە خانە قوچەکەەکان یان نەبوونی جۆر یەک جۆر یەک جۆر بێک جۆر دەبێت هۆی دروستبوونی ڕەنگکوێری یەک جۆر لە خانەی قوچەکی وا دەکات ڕەنگکوێری دروست بێت ڕەنگکوێری بۆ زانانیتان لە پیاو زۆرترا بۆ چونکە ئکس وایە لە پیادا ئەگەر واکەی تێک بچێت ئکس ناتوانێت جێگەی وای بگرێتەوە و ئەگەر ئکسەکەی تێک بچێت وایەکە ناتوانێت جێگەی ئکسما بۆ بگرێتەوە بەڵام لە ئکس دو ئکسە ئکسەکە دەتوانێت جێگەی ئکسەکەی تر بگرێتەوە ڕەنگکوێری لە ناتەواوی یان نەبوونی بۆ شایی پەیدا دەبێت لە ناتەواوی و نەبوونی خانەی قوچەکیەکانەوە پەیدا دەبێت کاتە وڵامی سی ڕاستە باش هەر وەرگێکی ڕۆشنایی وەڵامی ڕۆشنایی لێک شوێنی بواری بینیدااتەوە ینی لێک شوێن وەڵامەکەی دەداتەوە لێک شوێن وەڵامی بواری بینینەکەی دەداتەوە وەڵامی ڕۆشنایەکەی دەداتەوە لە ڕۆشنەوەرگەکان ڕاگەیاندنەکان لە ڕۆشنەوەرگ ڕۆشنەوەرگە لە کوێدایە لە خانە قوچەکی و خانە چرکیەکاندایە ئەوان پێیان دەوێت ڕۆشنەوەرگ لە قوڵترین چینی تۆڕەوە یعنی لە قوڵترین چینی تۆڕەوە دەگوازێتەوە بۆ دەمانە خانەکان دەگوازێتەوە بۆ شێ بۆ دەمانە خانەکان دەمارە خانەکان لێرەکانی سەلاانە بڵێ دەمارە خانەی هاتوویان دەرچوو دەمارە خانەی هاتوو بچوو دەگەڕێتەوە بۆ دەماق ملوێنان تەوەری ئەو دەمارە خانانش کە لە چاو دەربچەن چ دروست دەکەن بینی نەدەمان کەواتە ئەگەر باسی بینی نەدەماری کرد ڕاستەوخۆ مێشکرد دەچێت بۆ لای چاو و بۆ لای بینین ئەگەر باسی بیست نەدەماری کرد ڕاستەوخۆ مێشکرد دەچێت بۆ لای گوێ و بۆ لای بیستن باش کەواتەگەر بۆ تاتەوە ئەو ڕاگەیاندنانە دەگوازرێنەوە لە کوێوە لە قوڵترین چینی تۆڕۆ دەگوازێنەوە بۆ دەمارە خانەکان ئەی بینین دەمار چیە بینین دەمار پێک دێت لە ملیۆنان تەوەرەی دەمارە خانە کە لەو چاو دەردەچێت کە لە چاو دەردەچێت کەواتە هاتوون بۆچێ دێنەوە بۆ دەماغ دێنەوە بۆ ناوەندە کۆندامی دەمار دێنەوە کە بینن ڕاگەیاندنەکان بە شێوە ئەرکی کار لە تۆڕەوە دەگوازێتەوە بۆ لانەک دەیگوازێتەوە بۆ لانەک دەیگوازێتەوە بۆ لانەک پرسیارێکی ترمانە ئەو دەمارە خانەن کە بینن دەمار پێک دێنن بریتین لە چی دەمارە خانە دەرچووەکان جوڵەی دەمارە خانەکان ڕۆشنەوەرگەکان دەمارە خاناتەکان بریتین لە دەمارە خاناتەکان متاقینەوەی بەندەکانە کەواتە وەڵامی دان ڕاستە پاشان ئەو بینینە دەمارەش ڕاگەیاندنەکان بە شێوە ئەرکی کار لە تۆڕەوە دەگوازێتەوە بۆ شوێنی بۆ لانەک باسماگەر پاشان ئەرکی کار دەگوازرێتەوە بۆ پشتە پلی توێکڵی مێشک و بینە ڕاگەیاندنەکان لە پشتە پلی پشتە پلی توێکڵی مێشک لێک دەدێنەوە لە ڕووی شێوەکەی لە ڕووی ڕەنگەکەی لە ڕووی ماناداریەکەی کەواتە ئێستا من ڕیزمەندیکە پێ دەڵێن سەرەتا ڕۆشنایی بەکوێدا تێپەڕ دەبێت بە کۆرنی پاشان دەچێتە کوێ دەچێتە بیلبی لە پاشان دەچێتە کوێ دەچێتە هاوێنە پاشان دەچێتە کوێ دەچێتە تۆڕە لە تۆڕەشدا خانەی چرکی و خانەی قوچەکی ئەمانە ڕۆشنەوەرگیان تێدایە کە ڕۆشنەوەرگەکە لە قوڵترین چینی تۆڕەوە دەیگوازێتەوە بەهۆی دەمارە خانەکانەوە واتە بەهۆی بینینە دەمارەوە لە بینینە دەماری شەوە دەچێت بۆ کوێ ئەرکی کارەکە دروست دەبێت ڕاگەیاندنەکە دروست دەبێت لە تۆڕەوە دەیگوازێتەوە بۆ لانە کەواتە ئەوەی کە ڕاگەیاندنەکەت لە تۆڕەوە دەگوازێتەوە بۆ لانە بریتێ لە چی بریتێ لە بینینە ڕاگەیاندن پاشان لە لانکیشەوە دەگوازێتەوە بۆ پشتە پلی توێکڵی مێشک لەوێ ڕاگەیاندنەکە لێک دەدێتەوە لە ڕووی شێوە و لە ڕووی ڕەنگ و لە ڕووی ماناداری لێک دەدێتەوە سەلاانە پرسیار بکەی بڵێ مامۆستا ئایا قەدی دەماغ بەشدارە لە ڕیزمەندیەکە دەڵێ بەڵێ قەدی دەماغ بەشدارە مامۆستا کوا بەشدارە هۆلەکتی باسی نەکردووە ئەی ئەگەر لە قەدی دەماغ باسمان کرد گوتمان ناوەڕاستن دەماغ بینین و بیستنە ڕاگەیاندنەکان دەگوازێتەوە بۆ ناوچە تایبەتمەندیەکە هاتە بۆ پشتە پل هاتە بۆ توێکڵی مێشک دەیگوازێتەوە زۆر باشە تێبینیێکمانە ئێمە وتمان لە پێشتر پشتە پل ئەو ناوچەیە کە کۆنتۆڵی بینینەکان بۆیە لە پشتە پل توێکڵی مێشک لە پشتە پلی توێکڵی مێشک بینین ڕاگەیاندنەکان لێک دەدێنەوە لە ڕووی شێوە لە ڕووی ڕەنگی لە ڕووی ماناداری تێبینی دووەم لانەک بەشدارە لە ڕێبازی بینین لانەک بەشدارە لە ڕێبازی بینین پرسیارێکی تر دەڵێ ئەو تیشکی دەچێتە چاوە لە ڕێی چیەوە دەگوازێتەوە بۆ تۆڕە ئەو تیشکی دەچێتە چاوە لە ڕێی کۆرنیە لە ڕێی بیلبیلە لە ڕێی هاوێنەوە دەگوازێتەوە بۆ تۆڕە هەنی چ شتێک وا دەکات تیشک لە چا دەچێتە چاوە لە ڕێی چیەوە بگوازێتەوە بۆ تۆڕە لە ڕێگەی سێ پێکاتەکە ئەوانیش کۆرنیە بیلبیلە هاوێنە دەگوازێتەوە بۆ تۆڕە سیارێکی ترمانێ دەڵێ ڕەنگێنە بڕی ئەو ڕۆشنایە دەچێتە چاوە ئەنی ڕەنگێنە دەست بەسەر بڕی ئەو ڕۆشنایە دەگرێت کە دەچێتە چاوە خانە چیرکیەکان بڕی ئەو ڕۆشنایە دەچێتە چاوە نەخشتیوانە کۆرنێ شێوی هاوێنێ نەخێت هاوێنە کەوتینی ڕۆشنایی بۆ سەر تۆڕە بەڵێ دەمان گوت هاوێنە ڕۆشنایی دەخاتە سەر تۆڕە کاتە وڵامی سی ڕاستە بیستنە وەرگێر بیستنە وەرگرە تایبەتمەندەکان لە کۆرنێدا بیستنە وەرگر لە کۆرنەدا نەخێر
لە لولپێز داهان لە جۆگە کەوانەکەدان لە مێشکۆڵەدا مادام باسی بیستم دەکات جۆگەی کەوانی ڕەبزە ئایچی دەمێنتەوە لە لولپێزدا بوونیان هەیە سەیری ئەم وێنەیەکە بابی جان ئەم سێیانە بریتین لە چی بریتین لە چینەکانی چاو جا دەتوانێت ئەمانەت بۆ بکات بە پیت بڵە پیتی ئەی بی سی کام لەمانەی خوانەوە چینەکانی چاون بۆمە ئەوە ئەی بێت بی بێ سی بێت دەڵێ ئەوانە بریتین لە چینەکانی چاو کەواتە ڕەقا ئەو چینەسپیا ئەمە چینی دەرەوەی چاوە هەرچی کۆڕۆیدا چینی دووەمی چاوە ینی چی ناوەڕاستی چاوە هەرچی تۆڕەیە چینی ناوەی چاوە کە لێرەکان لە قوڵترین چینەکەی دەمان ڕاگەیاندنەکان بەهۆی بینینە دەمانەوە دەگوازرێتەوە بۆ شوێ دەگوازرێتەوە بۆ لانەک دەگوازرێتەوە بۆ لانەک سەیری ئەم وێنەیە کە زۆ زۆ گرنگگە ئەم شێوەیە دەڵە ئەو تیشکی دەچێتە چاوە لە ڕێی کۆرنیە بیلبیلە هاوێنە دەگوازێتەوە بۆ تۆڕە کەواتە لە ڕێگەی سەرەتای بتوان یەکەم جار ڕۆشنای تێپەڕ دەبێت بەکوێدا بە هاوێنە بەو هاوێنەدا تێپەڕ دەبێت پاشان بەکوێدا بەو بیلبیلە بە ڕەنگێنەدا ڕۆشنایی تێپەڕ نابێت ینی پەیوەندی ڕەنگێنە بە ڕۆشناییەوە نییە پاشان دەچێت بە هاوێنە کەواتە یەکەم جار کۆرنیە دووەمیان بیلبیلە سێمیان هاوێنە ئەو جار دەچێت بۆ تۆڕە لە تۆڕە لە قوڵترین چینەکەیەوە بۆی خانە قوچێلکەکان کە ڕۆشنەوەبی تێدا خانە قوچەکی و چیلکیەکان دەگوازێتەوە بۆ لانێک بەهۆی بینینە دەمارە لەوێکانشەوە بۆ ناوچەی بینین کە لە توێکڵی مێشک لێک دەدرێتەوە کەواتە ئەمان گرینگە دەڵێ ڕۆشنایی دەچێتە چاوە لە ڕێگەی چیەوە بۆ تۆڕە دەگوازرێتەوە لە ڕێگەی کۆرنیە لە ڕێگەی بیلبیلە لە ڕێگەی هاوێنەوە ئەویش ملیۆنان ڕۆشنەوەبی تێدا کەواتە ملیۆنان ڕۆشنەوەرگرت لە کوێدا هەیە لە تۆڕەدا هەیە کاتی چالاکردنی ئەم وەرگرانە ئەنیار کاتێک ئەم وەرگرانە چالاک دەبن ئەوە دەمان ڕاگەیاندن پەیدا دەبێت کەواتە ئەدەبتاتەوە چی وا دەکات دەمان ڕاگەیاندن دروست ببێت لە بینین دەڵێ کاتی چالاک بوونی ڕۆشنەوەرگەکان کاتی چالاک بوونی ڕۆشنە وەرگەکان کە ڕۆشنەوەرگەکان چالاک بوون ئەوە دەمان ڕاگەاندن پەیدا دەبێت و بەرەو بینین نەدەمار لە بینین نەدەماریش بۆ ناوەندی بینین لە دەماخ ئاراستە دەکرێت و یەکەم جار بۆ لانەک دوا جاریش بۆ ناوچەی بینین لە پشتەپلی توێکڵی مێشک ڕێزانەم وێنێ زۆر زۆر گرینگە بۆیە هەم پرسیاراتتەم ساڵ 2020-2023 خولی دووەم ئێستا ئەم بابەتە زۆر بە جوانی ڕوون دەکەینەوە چۆن خوێندکار دەتوانێت وەڵامی خشتە بداتەوە چونکەمەیەکی کە لە هەر پرسیارە گرنگەکان کە ساڵانە دێتەوە لە وزاری بەشێوازی خشتە چۆن وڵامی ئەم پرسیاران دەمە و لێرەکانە فێر دەکەم چۆن وڵامی هەڵبژاردن دەدەیتەوە بە پشتبەستن بەو شێوەی بەرامبەر وڵامی ڕاست لەو خشتەیە خوارەوە بژێرا و خشتێ ئەو وێنەیمانەیە ژمارەکاندادا و ئێمە دین وڵامی ڕاست هەڵبژێن دەڵە کام پێکاتە لەگەڵ ئەو ماسوولکانەی پێوەی بندن وا دەکات کە تیشکی ڕۆشنایی هاتوو بۆ ناو چاو بشکێتەوە کام پێکاتە لەگەڵ ئەو ماسوولکانی کە پێوەی بندن وا دەکات کە تیشکی ڕۆشنایی هاتوو بۆ ناو چاو بشکێتەوە ئێمە دەڵێن چ شتێک وا دەکات کە ڕۆشنایی هاتوو بۆ ناو چاو بشکێنێتەوە گەرها بتگەڕێنەوە بۆ سەر بابەتەکە ئاها وێنە دەڵێ چی دەڵێ پێکاتوێکی دووڕووقۆ قزە لە چاودا کە دەکرێتە پشت بیلبیلەی چاوە ڕۆشنایی لەسەر تۆڕە کۆ دەکاتەوە ڕۆشنایی لەسەر چێ تۆڕە دەکات کۆ دەکاتەوە لەسەر تۆڕە و ئەو ماسوولکەی کە بەهاوێنکەوە بەستراوە شێوانەکە ڕێک دەخەن بە جۆرە کە تیشکی ڕۆشنایی هاتوو بۆ ناو چاو بشکێتەوە کەواتە چێە ڕۆشنایی هاتوو بۆ ناو چاو دەشکێنێتەوە هاوێنێ هاوێنە لەوێنەکەدا چی بوو هاوێنە کامە هاوێنە سەیری کە هاوێنە کامەیە ئەم بەشە هاوێنەیە کەواتە دێم بوو هاوێنە زانم لەوێنەکەدا کامە هاوێنە ڕەقەم یەکم دۆزیەوە کەواتە ڕەقەم یەک چەندە بی و دی دەمێنێتەوە کەواتە ئەی و سی ڕەفزە ئەی و سی لابەرە یعنی ژمارە سێ لا دەبم ئەوەی دەمێنێتەوە بی و دیە دەڕۆم بۆ بەشی دووەم ئەو پێکاتانەی کە ڕۆشنایی پێیدا تێپەڕ دەبێت بریتین لە چی بەکوێدا تێپەڕ دەبێت وتمان یەکەم جار بە ڕەقەم دوو بە چی یان ڕەقەم دوو کۆرنیە ئەو جار بەکوێدا تێپەڕ دەبێت بە بیلبیلە ئەو جار بەکوێدا بە هاوێنەدا کەواتە ڕەقەم یەک و دوو سێ ڕەقەم یەک دوو سێ ڕەقەم دوو سێ یەک بەوێدا تێپەڕ دەبێت لێرە دەڵە دوو سێ و یەک ئێوەشوا تەواوە باش چینە پارێزە ڕوونە کە ڕۆشنایی بۆ یەکەم جار پێیدا تێپەڕ دەبێت ڕۆشنایی بۆ یەکەم جار بەکوێدا تێپەڕ دەبێت بە ڕەقەم دوو دەڵە بە ڕەقەم چواردا دەڵێ نەخێت بە ڕەنگێنەدا تێپەڕ نابێت ڕۆشنایی کەواتە وەڵامی بە سەد بە سەد ڕاستە وەڵامی بە سەد لە سەد ڕاستە و
ئاوا دەتوانانی وڵامی خشتەکان بدەیتەوە بە ئومێدی سوتان وەرگ بێت هەر شاد و سەرکەوت و سربەرز بن خواتان لەگەڵ بێت.